ئەو گۆرانیەش هەر بۆ یەکەم جار. تۆ دەتەوێت لەم ڕێگەیە من پەشیمان کەیتەوە، ماخولە لە سەد نامە یەکیان جواب نەدەیتەوە. ئای تۆ دەتەوێت لەم ڕێگەیە من پەشیمان کەیتەوە، ماخولە سەد سەد نامە یەکیان جواب نەدەیتەوە. ئای نەغەر یەکجار هەزار جار ئەوینم ڕەت کەیتەوە، هەر ناتوانی لە عەشقی خۆت پەسگەز بکەیتەوە. ئەی خۆزگە تەنها بۆ یەکجار تۆش وەک من بیرکەیتەوە، خۆزگە تەنها بۆ یەکجار تۆش وەک من بیرکەیتەوە، کێشەکانی ڕابردوو هەمووی لەبیر بەیتەوە. ئەی بێیتەوە بە یەکجاری ئەم دڵە ماشکەیتەوە، پەیمانی دڵداریمان دووبارە نوێکەیتەوە. ئەی پێم خۆشە خاڵە ئاریان دەست بە گەعدەکەیتەوە، لەلای خاڵە شکارم ئێمە براین پێکەوە. ئەی بۆ عومەری سەمسامە دەلێ دەخڕیکەوە، ئەمشەو لەلام میوانە و ئەو گۆرانیەم بۆ وتەوە. ئەڵا هاوە گیان ئەو ئاوازە نوێژی خۆمە و هۆنراوی حاجی ئامانج. یار بە ڕۆژ قەول دەدا بە شەیر بێ پەیمانە، نایەڵێ جار جار بیگرم زۆر خۆشە مەمکانە. ئەی یاریان مەمکی یازل بێ یان بچوک بەو فنجانە، دایمە حەزم لێیە بیگرم بەو پەنجانە. ئەی لەو کاری وەسوشیار کاری وەسا وشیار کاری وەسا وشیار، سڵاو لەو گەنجە جوانە، ئەو کەلیمە خەڵەت بوو ئەی ڕەبی بوو بێ لەو زمانە. ئەی لەو کاری وەسا دڵشاد ئەو کوڕە گەنجە جوانە، بۆ مەحەدی قەیوان و یادی نەستەلەکانە. ئەی سەلامیان لێ بکە لاوکار یەک یەکە لەو جوچکانە، بڵێ مامۆستا جێگر نەخۆشی هەمووتانە. ئەی جوچک گەورە بێیان گەورە دڵم لە بۆی وێرانە، بۆ ماچی یەک جوچکێ کەوتوم لە خەستەخانە. ئەی یاوە جوانم بۆ لێدا شوشای ناو عاسوەکانە، کوڕی حاجی کامەران خۆشمەیەواریانە. چاومانە لاوکاری وەستا دڵشاد، لاوکاری وەستا دڵشاد ئەزیزە، مەحەدی قەیوانی هەر ئەزیزن، چاومانە. سەرنج ڕاکێشن، چی ڕەسامی دنیایە ئەوانەی وێنە ئەکێشن. ئەی هەر هەموویان ناتوانن وێنەی جوانی بکێشن، من وەک جێگری میدیا هەرچی دۆست و هاوڕێشن. ئەیان ئەوانەی وەکو من هونەرمەند و بەدبێژن، ناتوان وەسفی تۆ بکەن هەرچی گۆرانی بێژن. ئەی هەزار شاعیر هەوڵەدەن هۆنراوە بۆ داڕێژن، هەرچی مەلای مزگەوتە هەرچی دەست بە دەست نوێژن. تازە نەبوو نەتەوێ. ئای دوعا بۆ جوانی وەکەن خەریکی دوعا و نوێژن، چونکە جوانی ڕوخسارێ بۆ دەردی دڵ ساڕێژن. ئای قسە و تۆ و گوفتارێ بە شێوەیەک بەچێژن، قسە و تۆ و ڕفتارێ بە شێوەیەک بەجێژن، هەرکەس گوێی لە دەنگ بێ وەک ئاریان وڕوجێژن. شەوان با بەسپی بکەم، شەوان با باسی بکەم، باسی ئاو پەیجانە جێگرد و پەیجی هەیە هی ئەم و دارەوانە. ئەی کێوانی شارە زووری ئەم شەو لێرە میوانە، حەزەکە باسی بکەم وەسفی ئاو پەیجانە. ئەی بە ڕۆژ و بە شەو نامە، بە ڕۆژ و بە شەو نامە لێ بۆ ئەو پەیجانە، ئەریان من خۆم دەزانم هەمووی جوچکی چاو جوانە، هەمووی وایە. ئەی ئەڵێن ئەوە جێگرە یاخۆ ماماریانە، ئەڵێن ئەمە جێگرە یاخۆ ماماریانە، کێ جوابمانە داتەوە جوابی ئەو دایرێکتانە. ئەی ئەڵێن ئەوە جێگرە یاخود مامە ئاریانە، کێ جوابی ئەداتەوە هینی ئەو دایرێکتانە. ئەی لاوکاری شارە دەکا ئەڵێ بۆ ڤۆدگاکانە، بیلڤای دەرگە لێ خۆشە وەڵا خۆشە خۆشە خۆشە. ئەی ئاوە شەقەی لێ بێنە چوو شازی عاسفەکانە، ئاوە شەقەی لێ بێنە چوو شازی عاسفخانە، گادەی مامە ئاریانە خۆش دەچێ بۆ قورعانە. الله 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 الله. شانازی دەکەم کەوە ڕۆژێ ئاریان ناسیوە، شانازی دەکەم کەوە ڕۆژێ ئێمەمە ناسیوە، شانازی دەکەم چەند ساڵ شێوەی جوانی تۆم دیوە. ئەی شانازیە لەگەڵ یار گوڵی هیوام چنیوە، شانازیە تا ئێستا دڵم هەڵنەگۆڕیوە. ئەی شانازی دەکەم چەند ساڵ شعرم بۆ یار نووسیوە، هەرچەند ئەوینی تۆ زۆر دوور بوو لە ڕاستیەوە. ئەی بەوەی خۆ خەفەتەوە خەمژین میدا پۆشیوە لە ڕێگەی تۆدا گوڵم تەمەنم هەڵوەریوە. ئای بان مەکە بان مەکە پێم ئەڵێ خاڵە بان مەکە بان مەکە پێم ئەڵێ خاڵە مەمکەکەی مەمکەکەی وەک پرتەقاڵە نایگرم نایگرم چونکە منداڵە نایگرم نایگرم چونکە منداڵە کورە ئامینە مینە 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 ئامینە گیان بارەکە نملە زێنە زوو بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێ. ئەها عمر سام سام دڵە بۆ شاکاری پێنجوێنی تایبەت. بان مەکە بان مەکە پێم ئەڵێن شێتە بان مەکە بان مەکە پێم ئەڵێن شێتە لێوەکەی شیرینە عەینن چوکلێتە هەوایەک لای یارم دێ عەینن سملێتە مین مین مینە مین مین مینە ئامینە جانبارەکە نەبەلا زێنە ئامینە جانبارەکە نەبەلا زێنە زوو بڕۆ ماڵەکەمێ لێ مەڕوخێنە لێ مەڕوخێنە. يلا هوا هەر ئەو یارە زۆر جوانە ناوی خێڵانە ئەو یارە زۆر جوانە ناوی خێڵانە ماڵی هەڵباری کرد لای ماڵ خۆمانە گەعدەی بۆ دەکەم ئەمشەو بۆ ئەم ئاریانە خۆش بوێ چووم کڕی کە کامەرانە سڵاو بێ سڵاو بێ ئالەو حەجیانە مینە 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 ئامینە جانبارەکە نەبەلا زێنە سوک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە. ئەسەبۆی شیرینە شیرینە بە وێنەی گازۆ شیرینە شیرینە بە وێنەی گازۆ هەر شەوەی لایەکی لایەکی بێخۆ هەر شەو لایەکی لایەکی بێخۆ ئەم بەندە تایبەتی بۆ مامەلازۆ ئەم بەندە تایبەتی بۆ مامەلازۆ مینە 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 ئەرێ ئامینە جانبارەکە نرمەلەرزێنە ئامینە جانبارەکە نرمەلەرزێنە سوک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە. هەڵڵا هەڵڵا بۆ جامیعەی ژیان و هەموو جووشەکانی.